بابەتێکی ترمان هەیە بریتیە لە طلاقی معلق یاخود طلاقی سوێن. ئەم شێخ نەیهێناوە بەس من باسی یەکەم. ئەو طلاقی سێ بەسێش بۆ تەفسیلە و نەیهێناوە هەر من باسی یەکەم. وانی کتێبەکانتان لا ئەزان طلاقی معلق شێوەکەی چۆنە؟ بڵێین تۆ وڵی بە خێزانەکەت ئەگەر دەست لەو مۆبایلە بی طلاق کەوت بێ، ئەگەر بڕی بۆ ماڵی فلانەکەس طلاق کەوت بێ، فلانە جلە بەرکەی طلاق کەوت بێ، ئەم جارە فلانە شت بڵی طلاق کەوت بێ، قسە لەگەڵ فلانەکەس بکەی طلاق کەوت بێ، ئەمە طلاقی معلق. حکمەکەی چییە؟ حکمەکەی چییە؟ طبعا ئەم طلاقی معلقە، ئەم طلاقی معلقە زانایان بوون بە دوو بەشەوەتیە. هەندێکیان ئەڵێن بە چییەوە وابەستەی کردووە؟ ئەگەر ئەو شتە ڕووبا طلاقەکە یەکەوێ، یەک طلاقی بووەخی بۆ نوونەوتێتی بچی بۆ فلانە ماڵ طلاق کەوتە بێ، ئەگەر بڕوا طلاقی کێکەوێ. باشە؟ بۆ نوونەوتێتی ئەو جلە لە بەرکەی طلاقت کەوتە بێ، ئەگەر ئەو جلە لە بەرکە طلاقی کێکەوێ. ئەوە ڕای زۆربەی زانایانە. ئەخر مەرجیش نییە هەر شتێک زۆرینە لەگەڵی بێ ئیتر تەواو وابێ. هەندێکی تر لە زانایان فەرموویانە پرسیار لە نیەتیەکەی، ئەڵی نیەتت ئەوە بووە تەهدیدی کەی بیترسێنی لەو فیعلە، یاخود نیەتە تەلاقدانی بووە. بۆ واڵێن بەڵگەیان چییە؟ ئەڵێن لەبەرەوەی کاتێک کە تۆ چی داوای ژنەکەکەی، ناڵێ ئەگەر ئەو ژنە وابێ ئەوە ژنم بێ، ئەگەر ئەو ژنە وابێ ئەوە ژنم بێ، ئەویش ناڵێ ئەوە کچە ئەگەر تۆ وابی ئەوە کردم بە ژنە، ئەگەر تۆ وابی. یعنی تەعلیقی نیکاحەکە ناکرێ، ئەبێ بە لەفزێکی چی بێ؟ سەریح بێ. مادام نیکاحەکە خۆی بە لەفزێکی سەریح ئەکەواتە، تەلاقەکەش هەر بێ بە لەفزێکی سەریح بێ، نەک بە لەفزێکی تەعلیق و معلق و وابەستە. ئەوە بەڵگەکەیانە. ئەفەرمون بۆیە ئەو کاتای هێنین پرسیاری لێ یەکەین، ئەڵێ مەبەستت تەسریح بووە یا تەهدید بووە؟ گەروتی تەسریح بووە تەلاقی کێخین، گەروتی تەهدید بووە تەلاقی ناخەین. ئەی چی پێڵێین؟ ئەڵێین بڕۆ کەفارەتی سوێنێ بە. ئاوای پێڵێین بەڵگەیان چییە لەسەرەوەی کە بڕۆ کەفارەتی سوێنێ بە؟ لەیلای کچی جەدعانە یا جەعدانە لێم تێکچووە لە بینی دال و جیمەکە، لەسەردەمی سەحابەکانە حاڵەتێکی وا ڕوەیە. ئەڵێت هەرچی کۆیلەم بێ ئازاد بێ، هەرچی ماڵمە بکرێ بە وەقفی کەعبە، ئەگەر بێت و فلانە کەس ژنەکەی تەلاق نایە، کەسێکی نزیکێتی، ئەو فلانە کەسە ژنەکەی تەلاق نایە، ئەمیش دەبێ هەرچی ماڵ و کۆیلێت هەمووی لە دەست بە، ئیتر بۆ خۆی بە فەقیری بژی. ئەچێ بۆلای عەبدوڵڵای کوڕی عومەر، عەبدوڵڵای کوڕی عومەرە فەرمێ ئەو تەعلیقەی تەلاقی فلانە کەس بەم بابەتەی تۆ بڕۆ کەفارەتی سوێنێکی بۆ بە، بۆ ئەوەی واو لێ نەیە، فەقیر نەکەوی شتەکانی نەڕوە. ئەچێ بۆلای یەکێکی تر لە سەحابەکان وابزانم زەیدی کوڕی ثابتە، ئەویش هەر هەمان فتوای بۆیە. ئەچێ بۆلای حەفسە خاتوون، ئەویش هەمان فتوای بۆیە. ئەچێ بۆلای عایشە خاتوون، هەمان فتوای بۆیە. بەڵکەیانەمێ و بەقوەتیشە و بە ئیستینباط لەو ئایەتەشی إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن وأسرحكن سراحا جميلا. أفرمون أما الشرط رسول الله صلى الله عليه وسلم داني بوجنك، ويا فرمون دروستا كفارتي سوينك كيف يبدي استنباطا لو آتوا لو حادثي ليلى خاتون كرودا لسردمي صحابك أنا كواتا طلاق معلق أما حكمك يأتي على الصحيح أو يكيتر طواه وبجراس وبالغي لسرا ئەڵێیت مەبەستە ئەوە بۆ بیترسێنی تەهدیدی کەی یاخود تەلاق. ئەگەر وتی مەبەستم تەهدیدی، ئەویش دەبێ ڕاست بێ لە ناوخۆیە، نابێ مەبەستی تەلاق ببێ بڵێ نا مەبەستم تەهدید. ئەوە هەر کەوێ غەدر لە خوا ناکرێ، فێڵڵە و ناکرێ ئەگەر لە ئینسان بکرێ. ئەگەر مەبەستی تەهدید بوو بۆی ناخێ، ئەگەر مەبەستی تەلاق بوو بۆی تا ئەی ئایا ئەگەر بێت و ئەم کەسە کە تەلاقەکە تەعلیقەکە ئەو ئافرەتە پێش ئەوەی بڕوا ئەو شتە بکە، ئەم بیەوێ پەشیمان بێتەوە، ئەتوانێ یان نا؟ ئەگەر پەشیمانیش بێتەوە چی لەسرە؟ وەرمونە تۆ یاخود تۆ وامەڵە کاکە، ئەگەر یەکێ واڵێ تۆ گومزڕوان قەد وامەڵێ سەباسمان کرد، ئەڵێ بە ژنەکەی ئەو جلە لەبەرکەی تەلاقی کەوتە بێ، ئەو ژنەش جلەکەی داناوە لەبەری ناکا چونکە زانێ تەلاقیەکە. ئەم پیاوە دڵی باشە بێ ئاساییە بێتەوە بەلایەوە کە ژنەکەی ئەو جلە لەبەرکە،
بلان طلاقك شي خستوا شي بك علماء فرمونا تواني بشيمان بيتو كفارتي سواني اكبتا بوشيوه كيشينا منيو طلاقك إلا سلاتي ايش باز لك لبركة ايش باب شبو مالي خزمك ايش باب اوشتبك ابوشيوه كيشينا منيو. اما مسائلي طلاق بوليناك زانيمان.